آیا دەزانی ڕەنگە ئەمە زۆرترین وێنەی بینرابێت لە جیهاندا؟ لەلایەن زیاتر لە 1 ملیار کەسەوە بینراوە. دوایەوەی لەلایەن ویندۆزی ئەکسپیەوە کرایە وێنەی دیسکتۆپ لە ساڵی 2001. ئایا وێنەکە فۆتۆشۆپە یاخود بەڕاستی شوێنێکی ئاوا هەیە؟ ئەگەر وایە کێ وێنەکەی گرتووە؟ ئەم پرسیارانە ئێمەیان گەیاندە ناوچەیەکی سەرنجڕاکێش لە باکووری سان فرانسیسکۆ لە ئەمریکا. سڵاو، بەخێر بێن بۆ سەرزەمینی وێنەکەی بلێس. من چەک ئۆریەرم، هەروەها پێم دەڵێن چارلز ئۆریەر، ئێرە ناپەڤالیە لە باکووری سان فرانسیسکۆ. زۆر نزیکین لەو شوێنەی وێنە بەناوبانگەکەی ویندۆز ئەکسپی لێگیراوە. لێرە لە باکووری سان فرانسیسکۆ لە ساتەوەختێکی ساڵدا دوای بارانبارین گژوگیا سەوز دەبێت. هەلی دۆزینەوەی دیمەنی گرد و تەپۆلکەی جوان زۆرن. بەباشی خۆم ئامادە دەکرد. بەوردی سەرنجم دەدایە ئەو شتانەی کە ڕوویان دەدا. هەموو دوای نیوەڕۆیەکی هەینی سەردانی خۆشەویستەکەم دەکرد لە نزیک سان فرانسیسکۆ. لەو ڕۆژە دیاریکراوەدا لە مانگی کانونی دووەم، لە کاتێکدا ئۆتۆمبیلم لێدەخوڕی لەو ناوچە سەرنجڕاکێشەدا، بینیم گژوگیا بەتەواوی سەوز ببوو، خۆر بەدەرەوە بوو. لەو کاتەدا ئاسمان هەوری پێوە نەبوو. تەوەکو ئەو کاتەی ئۆتۆمبیلەکەم ڕاگرت و کامێرەکەم ئامادە کرد، چەم پەڵە هەورێک پەیدا بوون. لەو شوێنە هەموو شتێک زۆر بەخێرایی دەگۆڕا. کاتێک کامێرەکەم ئامادە دەکرد، هەورەکانیش دەرکەوتن. وێنەیەکم گرت. کامێراکەم کۆک کردەوە و بۆ گرتنی وێنەیەکی دیکە کە کامێراکانی ئێستا پێویستیان بەوە نییە، چونکە دیجیتاڵین، تەنیا دوگمەیەکدا دەگرین. پێویست ناکە کامێراکە کۆک بکەیت. هەورەکان هاتن، وێنەیەکی دیکەم گرت. دواتر وێنەیەکی دیکەش، پاشان وێنەیەکی دی، چوار وێنەم گرت. زۆر باش بەڕێوە چوو. کامێرا و ستاندەکەم کۆک کردنەوە و گەڕامەوە نێو ئۆتۆمبیلەکەم و دەستم بەڕۆشتن کرد. لە کاتی وێنەگرتندا ئەوەی دەیبینی دەستت دەکەوێت. هیچ شتێکی نائاسایی نەبوو. بە زۆری ئەو وێنانەی دەمگرتن ڕەنگیان درەوشاوە بوو. لێنزی کامێراکەشم 6-7 بوو. هەموو شتێک زۆر باش بوو، هەم کامێرا و هەم وێنەکە پێکەوە. ئەوەش جیاوازیەکەی دروست کرد. پێم وایە ئەوەش وای کرد فۆتۆکە باشتر دەربکەوێت. پێم وایە ئەگەر بە لێنزی 35 ملیم وێنەکەم گرت با وێنەکە ئەو کاریگەریی دانەدەنا. هیچ بیرۆکەیەکم نەبوو لەبارەی ئەوەی ئەندازیارانی مایکرۆسۆفت بەدوای چ وێنەیەکدا دەگەڕان. پەیوەندیم پێیانەوە کرد. نازانم ستافی ئەندازیاران بوو یان ستافی کرێیتیڤ. نازانم. نەمدەزانی وێنەیەکی سادەیان دەوێت، وێنەیەک کە هیچ ئالۆزیەکی تێدا نەبێت. لەسەر شاشەی کۆمپیوتەرێک لە وێنەکەیان دەڕوانی. ساڵی 2000 یان 2001 بوو. ڕیزەڵۆشن یان دیقەی شاشەکە هێندە باش نەبوو. شاشەیەکی ئاسایی بوو. ڕەنگەکانی زۆر باش نەبوون. کاتێک وێنەکەیان دەستنیشان کرد، گوتیان دەمانەوێ ئەم وێنەیە بکڕین. دەمانەوێ ئێمە ببینە خاوەنی ولەژێر کۆنترۆلی خۆمان دەبێت. کاتێک قسەیان لەگەڵ ئاژانسی کۆربێس کرد، گوتیان ئەو وێنەیەیان دەوێت. دواتر ئاژانسەکە پەیوەندیان بە منەوە کرد. گوتیان وێنە ئەسلیەکەمان دەوێت. تکایە بۆمان بنێرە. پەیوەندیمان بە چەند دەستگایەکی دیکەشەوە کرد، وەکو فیدرال ئەکسپرێس. گوتیان نرخی وێنەکە چەندە؟ منیش نرخەکەم پێگوتن. ئەوانش گوتیان نەخێر، قبولی ناکەین. دوسێ ڕێگای دیکەمان تاقی کردەوە بۆ ناردنی وێنەکە. پەیوەندیم بە مایکرۆسۆفتەوە کرد. پێیان گوتم ناتوانین نرخ لەسەر وێنەکە دابنێین، تۆ دایبنێ. گوتیان پریتێکی فڕۆکەت بۆ دەنێرین، خۆت وێنەکە بهێنە بۆلامان. دابەدەستی کەسێک وابزانم پارێزەر بوو لە مایکرۆسۆفت. دواتر گرێبەستەکە ئەنجام درا. وێنە ئاسڵیەکەم دا دەستیان و کاخەسەکەم مواژۆ کرد. نەمدەزانی وێنەکە بەکوێ دەگات. گومانم هەیە ئەندازیاران یان هەر کەسێکی بەشدار لە دروستکردنی ویندۆز ئەکسپی زانی بێتیان بەم سەرکەوتنە دەگەن کە پێی گەیشتن.
وەک دەزانین وێنەکە گەیشتە هەموو شوێنێک لە شوێنی تایبەت دەیبینین. وێنەکەم لە کۆشکی سپی بینیوە. کاتێک هەموو زانیاری هەستیارەکان لەسەر کۆمپیوتەرەکانیان لادەبن، وێنەی ویندۆس XP دەردەکەوێت، کەواتە هەموو ڕۆژێک تەماشای دەکەن. بەڵام ڕەنگە زوو کۆمپیوتەرەکانیان بکوژێننەوە. لە چەند ڤیدیۆیەکدا وێنەکەم لە کرملان بینیوە لە کاتی چاوپێکەوتن لەگەڵ پاوچین یان هەر کەسێک کە لەوێ بووبێت. لە باکگراوندەکەیان ویندۆس XP دیار بوو. وێنەکە لە هەموو شوێنێک هەیە. بیرۆکەیەکم هەیە، ئەویش ئەوەیە ئێستا هەموو کەسێک لە سەرووی تەمەنی 70 ساڵیەوە تاوەکو کۆتایی ژیانیان ئەو وێنەیە دەناسنەوە. کەسێکی 70 ساڵ کە قوتابی ئامادەییە، وێنەکە لەسەر کۆمپیوتەری قوتابخانەکەیەتی، دواتر دەچێتە زانکۆ و جیهانی کارکردن، دواتر کە دەبێتە 50 ساڵ یان 70 ساڵ و ئەو وێنەی بەرچاو دەکەوێتەوە، دەزانێ ئەو وێنەی لە شوێنێک بینیوە. نازانێ لەکوێ بینیوێتی، بەڵام دەیناسێتەوە. چەند ساڵێک دوای پەیدابوونی ویندۆز XP ئیمەیلەکم پێگەیشت، وا بزانم لە ستافی ئەندازیارانەوە بوو. ناکۆکێکیان لەسەر وێنەکە هەبوو، نووسی بوویان دەیانەوێ بزانن ئەو فۆتۆیە لەکوێ گیراوە. زۆربەمان پێمان وایە بە فۆتۆشۆپ دەستکاری کراوە. گروپێکیش دەڵێن ئەو وێنەیە لە واشنتن گیراوە، لە نزیک دامەزراوەی مایکرۆسۆفت. منیش وەڵامم دانەوە و گوتم هەمووتان هەڵن. لە نزیک ماڵی من گیراوە لە باکووری سان فرانسیسکۆ. وێنەیەکی ڕاستەقینەشە، بە فۆتۆشۆپ دەستکاری نەکراوە. ئەوەی دەیبینن وێنەی دیمەنێکی ڕاستەقینەیە. ئەو شەقامەی بەو شوێنەدا تێدەپەڕێت کە وێنەکەی لێگیراوە، لە ڕاستیدا یەکێکە لە مەترسیدارترین شەقامەکان لە هەموو ناوچەکە. ژمارەیەکی زۆر ڕووداوی هاتوچۆی لێڕوودەدات، چونکە خێرایی لێخوڕین زۆرە. شەقامەکەش پێچاو پێچە. خەڵکیش پەلەیانە. شوێنی سورانەوە نییە. چاودێری پۆلیسی زۆرتری دەسرە لە چاو هەموو هێڵە خێراکانی دیکە لە کالیفۆرنیا. کاتێک چەند هەفتەیەک لەمەوبەر چوومە ئەو ناوچەیە بۆڕوانین لە دیمەنەکە، لەوێوە تێپەڕین. چەمیلێک دوورکەوتمەوە تاوەکو توانیم شوێنێک دۆزمەوە بۆ سورانەوە کە سەلامەت بێت. ئەگەر بتانەوێ سەردانی ناوچەکە بکەن، دەبێ کەمێک بچنە خوارەوە بۆ ئەوەی باشترین دیمەنی گردەکەتان دەست بکەوێت بۆ وێنەگرتن. ئایا بەنیازن ئەمڕۆ بچن وێنە بگرن؟ باشە. خۆر لە پشتەوە دەبێت. ڕەنگە زۆر دراماتیکتر بێت. ڕەنگەکە سەوستر دەبێت. ئاسمانی شینتر. ویندۆز XP لەناو دەچێت. وێنەکە چیلی وەکو 12-13 ساڵی ڕابردوو نابینرێت. ئایا خەفەت بۆ دەخۆم؟ نەخێر. خۆشحاڵم کە بزانم خەڵک چێژیان بینیوە لە تەماشاکردنی ئەو فۆتۆیەی کە من گرتوومە. نەخێر. بێ هیوا نابم. خەمبار نابم. بەڵام پەیوەندیم بە مایکرۆسۆفتەوە کردووە و ژمارەی خۆم بۆ ناردوون بۆ هیوایی پەیوەندیم پێوە بکەن بۆ ئەوەی وێنەیەکی دیکەیان بۆ بگرم بۆ ویندۆز 8، بەڵام تەلەفۆنیان نەکرد. نازانم چی ڕوویداوە. ئەوە ئەو شتەیە کە هیوای بۆ دەخوازم.